باق و راب و شتوله و هیپ هاپین بەڵام دڵغە کەلا ساوی کە دلێ موزیک و ڕاپین نەدر باریشانە فقط پۆز عەلەکی دلێ ئستۆری کاناڵایە فەیک و ئیمدادین خانیانی آنه که تو نتاوی جهی قد بنوسینه یا لالبینه نتاوینه جنتو نتوید بوانینه بوریا تا ایرات پنشان بونه برابوات المتای برشا روقا قصی پز من چفنو نجدل مشگوتو جنگ پولیس قفا خانچوار پارچه بیای کردستان ایولاتا ویران کریان با للت بیای کردستان خریکن می جدوینه پی مساز نکه مکن می مزانه که ایمه جنتو شورش کرکا کردستانین می من جنتو گورانینه که من سو جنتو وم که باشتاتو بشناسی و فرهنگ و کلتورو من هەنا تەکوتەنیا دلێ مەسی وامانجو ئیڕاینە مەوینی وەکی ڕۆیەکێ قەڵەمی یاوان بەلووتکە بزانە تۆ پسۆفرە کەسانیان مێ کە دلی هەرمانە فەق بێمێنە فاز و تەقلید و زیگێرمێ بێمێ فەقەت پۆست بێمێنە گێڵەوە بێ ئەفکار و ئەشعار و شیعرەکان بزانە چشم ئاوەردەن ڕووقاڵەم و قاقەزیم من دەنگ و هۆرام سۆران کرمانج و کەلهۆڕینە دەنگ و چوار پارچێ باوکر باش و ڕۆژەڵات ڕۆژاوایینە هەمیشە دلەی باوڕیە هەناواتە نەماچوو من و سوپاکە ساکێ ڕاوازادی دماولی منسا چکندانی شعر من و سوڕۆ گۆڕۆ بێنیشان و تۆ تا بزانی دووبارە هۆرام سەرش هۆردانوە بەڵام بزانە من بسۆت و فەیک و بێ ئەرزش نیەنە کە بە پۆز و فەخورەتە تاوێم کەش و سەر تۆ تکرار و کەلێماتێنی کە فەقەت بە من کردێ مەچنە لایۆترینی ڕاستە بێنرخەکە مەغزوە ماجی چفت و باس دڵغەکە لاساوی کرد بێنێ خاتون و سێت بەڵگێ درۆی نەجە تکرار و وەهمی بێنی خاتون و سێت بەڵگێ درۆی نەجە تکرار و وەهمی بێنی فەرقە فرەمە هەنتا تۆوت بیاونی بەلووتکە خەفخان کریان پسۆ پەشیوی دەرد بغزیە گاڵوویە پەنگیان ترپ و حەبس و تەناف و داریە کێکێشان شادۆر و مل و هۆنەرمەندی و جاشادا کە بشنە کۆل کەس لێ بێدەنگی بێدەنگمانە وێت دلەی ڕاینە هورمەچینە کێکیبی دەستماڵیە پێسەر چۆپی یا قەڵەمە پێ ئازادی بی تریبوون پاوەت و باوەڕکاتن کە گەتن بەچین و بەسی بوانینە نە قەڵەمت گەر و یۆتەری تەنانەت بەدەستماڵ کش بێ بوانینە